خۆشلق زیقەدیا نێزدی ئێریۆ ڕۆژ بە ڕۆژ مای پەیدەمانێنن ئاقل شما سەرەنیۆ شما بێرەیۆ کاردی بێرێ و بێرە ئۆ بۆکە قول بۆ ئاقل بێر و سەرە وەختا دۆڕن بۆ بتەرسێ بڕەمێ بەعرزیێسە گونای زازایان بزانە پێرۆ تۆم ئۆیە تۆ ڕۆژ بڕۆژ زەیدێ خۆ کردن نامەی تۆ نێدان و تۆ ئینکار کردن چەندە بێنەفسێ ئۆیۆ ئەسەن و ئەودان عەناقەی تۆڕیە خوشیتە زوانێ ماردا تۆیۆ بەن و بنی تو چەند شت حرامێ چەند بێ ئامینێ زەی کوتکتی هاردی کەوتێ ئەستا دن پێ ڕۆژدا ڕۆشانە بۆ کاتە ئەستەنێ بیدی نێتێک لەما وەنێ خوسەر نێگینێ نەفس تۆیە نێمەند و زانی سەکەنێ سەرەی ماڵباتە خۆت تۆ بستۆ جبەر تلف و بەرگیزارێ تیە نمونە بەنێ زەوتێ تۆرێ بەنێ زەوتێ سووری خاندێ ماڵێ دنیای منەتا بووری چ زوانێ مارۆ چ ئێباکانیۆ پینجێ ترکانێ تر شۆ پشتێ جبووری